دیاره او کبراتی پروردی کلار بو او کم کردنوی او فشاری کلا سر ما مستعان سرباری نبونی موچو پیاندانی دوام ان کرد له بربری قطاب خانکان اگر هر ما مستعای کی بر زوانی پنجمی نبو اکری او ما مستبر راته و بلان بشواز یک او ما مستعای چاودری گورپان نبه یان لوجنی ک نبه ک اداری قطاب خانکا ایشی پی بیا دیاره له قطاب خانه بن رتکان باردوخ قطاب خانه بن رتکان جواز لقل آمادیکان و لقل باخشکان همیشه پول نابێ بێ مامۆستابێ و ئیدارەکان هەندێک جار کێشەیان بۆ دروستە بێ لەگەڵ ئەو بڕیاری کە ئێمە داوامانە دژێک ئەوەستێ ناچارن هەندێک جار تەکلیف لە مامۆستا بکەن بۆیە ئێمە پێمان خۆشە مامۆستایان سودمەند بن لەو بڕیارەوە لە هەمان کاتشە مامۆستایان چەند پیانەکرێ هاوکاری ئیدارەکان بن و ئەم بڕیاریش پێمان خۆشە لە ڕێگای کەناڵەکەتانەوە ڕای بگێنین تەنها تایبەتە بە قوتابخانەکانی ناو شار واتە پێویست نییە بە لادیەکان چکە لادیەکان هەمویان لە دوورە دەستن و بە سیارەک هاچووەکە ناکرێ مامۆستایەک بێتەوەی کێک لێوێ بێت.